خەندە عەلی و دیاری هاوسەرگیریان کرد، ڕاستە خانەوادەی دیاری بەو هاوسەرگیریە ڕازی نەبوون، ماوەی چەند ساڵ خۆشەویستی یەکتری بوون، ئایا هاوسەرگیریەکەیان لە ڕێگای تیکتۆکەوە بوو؟ دیاری دەڵێ زاوا کەری خەزورە، ئایا دوای هاوسەرگیریەکەیان واز لە سۆشیال میدیا دێنن یاخود نا؟ تەواوی پڕۆگرامەکە لە. کلیل میدیا. بەخێر بێن لۆ پڕۆگرامی کلیل میدیا خاتوو خەندە و کاکە دیاری. زۆر سپاس مەمنون. سپاس مەمنون بەڕێز. پرسیاری یەکەمان با بۆ خاتوو خەندە بێ Ladies first. خاتوو خەندە ناوی تەواوی چیە و تەمەنی چەندە و خەڵکی کوێیان دەرە؟ ناوی ڕاستی خۆم شنۆیە و خەڵکی شاری کۆیەم و تەمەنیشم 20 ساڵە. ئێستا کاتی کاکە دیاریە. کاکە دیاری تۆ تەمەنت چەندە و خەڵکی کوێن دەری؟ ئەمن ناوم دیاریە لە شەقڵاوە دانیشم تەمەنم 28 سارە لە مەعەدیشم لە بەشی ژمێریاری یەخی. ئەی خاتوو خەندە تاوەکو چەندی خوێندووە؟ حەتا نۆ. خاتوو خەندە تۆ گۆرانیبێژی هونەری میللی ئایا چۆن بڕیارت دا بێیە ناو تیک تۆک و ئایا بەرنامەت بۆ داڕشت و یاخود لەپڕ هاتیە ناو تیک تۆک و دەستت بە live کرد؟ بڕیاری من تەبان بابم بڕیاریدا کە بابیشم بڕیاری لەسەر شتێک بدا بە تاکید باشی لۆ ئەولادی خۆی دەوێتم هەم باب هەم داک حەزیشم لێ بوو ئەمیش بەخۆشم حەزم لێ بوو بەسەو کاتێکە من live م کردەوە تاک تاکە خەڵک هەبوو ئافرەت هەر نەبوو تاک تاکە خەڵک هەبوو. جەیدیە من دەستم پێکرد بە live کردنەوە یانی پلانم لۆ دانەنابوو شتێک بوو مفاجا بوو یانی شتێک بوو خێر. تاوەکو ئێستاکە هیچ ئاستەنگیەک ناتوتە پێش لەوەتی live دەکەیەوە؟ یانی کۆکۆی. ناخۆشیەک یاخود کێشەک؟ بە تاکید بە تاکید کە تو دەست بە شتەک دەکەی بە تاکید چاوەڕێی خۆشی دەکەی ئەم ناخۆشی. ئەی کاکە دیاری چۆن بوو هاتە ناو سۆشیال میدیا و دەستی بە live کردنەوە کرد؟ ئایا کەسێک هاندەر بوو بۆ ئەوەی تۆ live بکەیەوە؟ ئەمن بە خۆم هەر برادەر پێیان کرد. فۆتۆشۆپ بوو. نا من پێشتر لەگەڵ مناڵێکا دەرەکەوتم دوایەوە live م کردو کردمەوە و من لە مێژە لە ناو وەکو سۆشیال میدیا و تیکتۆک من زۆر لە مێژە لێ. ماوەیەکی باشە لەگەڵ ئەو منداڵە دەرنەکەوتووی بۆچی ئێستا لەگەڵی دەرناکەوی؟ ئەوە خوارزاکەم بوو تووشی سەڕەتان بوو تازە چابۆتەوە لەبەرەوە. ئێستا کاتی پرسیارە خۆشەکەیە کە زۆربەی خەڵک چاوەڕێ دەکەن ئایا خاتوو خەندە و کاکە دیاری چۆن یەکتریان ناسی ئایا لە ڕێگای تیکتۆکەوە بوو یاخۆ لە دەرەوەی تیکتۆکەوە بوو؟ خەزورم لێرەیە لە ترسا. نا پێشەوەی کە یانی پێشەوەی کە live بکەینەوە یەکترمان نەدەناسی یەکەمین جاریش کە دیتم لێی دەترسام یعنی لە دەنگی زۆر دەترسامە من یەکەم جار کە جێم لە دەنگی بوو یعنی شتێکی زۆر لە ناکاو بوو بابم لە live ەکی دابوو ئیدی دیاریش لەسەر مایکی بوو ئەو کاتی دیاری هاواری کرد گوتی خەندە گوتم بسم الله الرحمن الرحیم ئەمن ئەو کات عاشقی بووم. کورە کورە بام دانیشت. ئەو کاتی بوو کە بانجی کردم گوتم بەرە گوتی ئەو شۆکا گەر دەوێری وەرە تەحدی گەمەی بکەین لە تەحدی لە live ئەمش گوتم ئەرێ وەڵا دەوێرم زۆریش دەوێرم هەتێسە لە هیچ نەترسایمە من ئیدی ئەوە بوو یەکەم ڕۆژ کە یەکترمان ناسین. دوای ئەوەی کە بەدەست گران بوون، کرتە ڤیدیۆیەک بڵاو بۆوە، لە کرتە ڤیدیۆیەکە باس لەوە دەکەن کە ئێوە خوشک و بران، چیت هەیە بۆ ئەو کرتە ڤیدیۆیە؟ بەڕێزم تەماشە کرد ئەمن کە دەگە و عایلەی تێکەر بووم بە نیەتێکی خراپ تێکەر نەبووم کە من دەگەریان تێکەر بووم حتمما وەکو خوشکم وابوو وەکو هاوڕێم وابوو وەکو ئەوە من نیەتەکی ئەوەم نەبوو کە هاوسەرگیری بکەین و ببین بە خۆشەویستی و شتانە بەڵام دوای شتەکان گۆڕان زانیم کچێکی باشە زانیم عایلەکی باشن زانیم لەگەر تەبیعاتیم نەگونجێ و ئیتر نارێ یەکەم جار هاوڕێتە دوای بیتم خۆشەویست دوای ئیدی چوومە پێشەوە. ئەومان زانی کە پێشووتر وەکو خوشک و برا سەیری یەکتریتان دەکرد، ئەی ئەو هەستەی خۆشەویستیە لەلای کامەتان دروست بوو؟ دیاری. کامەتان سەرەتا بە یەکتری وت خۆشم دەوێی؟ وەڵا ئەوە بوو. وەڵا هەموو شت بوو. ئەوە بوو یەکەمین جار. وت کرد مدەی چەند چاوەڕێت بکاتن؟ وەڵا 3 مانگ 3 مانگ 4 مانگ چاوەڕێ کرێتەوە. بەخوای 3 مانگیان لە دەوری سوڕامەوە بەس ئەچوم نیوەم لەوە بوو. خزمەتی دەکردم یعنی هەر شتێکم بگوت قەت نەدەگۆنا. یعنی هەر شتێکم بگوت بە ئێستاش لە خوای بەزیاد بێ ئێستاش هەروەتر بەس یعنی ئەوەل جار بەس هەتا یعنی دڵی من بەدەست بینیتن هەر شتێکم پێ گوت بە قەت نەیدەگۆنا یعنی هەموو ڕۆژ هەموو ڕۆژ لە live ی لە تەلەفۆن یعنی لە challenge ی هەروەتر یعنی هەر شتێکم بگوت قەت نەیدەگۆنا challenge ی زۆر یعنی ناخۆشم پێ دەکرد زۆر ئەزیەتم دەدا هەر دەگۆنا مشکلم نییە من مهمێ دڵی تو لە من ڕازی بیتن بە زۆر چاوەڕێ کرێتە دوایەکە ئەوجا. بابەتەکە خۆش بوو ئەی ماوەی چەند بوو خۆشەویستی یەکتری بوون؟ هەر دەوری. ماوە جا تەرکە. ئەخەر بینەرەکانمان پێیان خۆشە بزانن. واز لە بینەران بینە تەرکە. مەحمەت بە کوشتمان مەدە. باشە کەی بەنیازن هاوسەرگیری بکەن؟ ئێستا مە هاوسەرگیریمان کردە برام. مەبەستم ئەوێ کەی دەگوازرێەوە؟ بگوازرێنەوە سێم ڕۆژی جەژن ئیشاڵڵا ئەماچینە ماڵی خۆمان. ڕەمەزان یان قوربان؟ نا نا ڕەمەزان. باشە خەندە خان ماوەیەک پێش ئێستا بینیمان لە سناپچاتەکەت ڤیدیۆیەکت کرد وتت نێوان دوو جێژنە باش نیە و وە خەڵکێکی زۆر کاردانەوەی لەسەر ئەوە هەبوو ئایا قسەکی تەنها کۆن و پڕو پیرەژنانە یاخود هەر بەڕاستی وایە باش نیە؟ نازانم مادام من کە پۆستم کرد reply ێکی زۆرم لۆ هاتووە کە دەرێن فقط یعنی قسەی پێشترە نە لە ئاەت هاتیە نە لە حەدیث هاتیە نە لە قورئان هاتیە ئەو شتێ ئەسڵ و ئەساسی نییە بەس ها یعنی قسەیەکە دەکرێتن. ئەمە لە بەهەندێ ئەمیش هاتمەسەوە ئەسلی باسەی و دوای ڕازیم کرد و کە بیگوازم لە ڕەمەزانیش قۆل بۆ ڕەمەزانی بکەین ئەویش گوتیان لە ڕەمەزان نابیت و ئەمە خێر. لە کاتی خۆی دەماندیت خاتوو خەندە گۆرانیبێژێکی ملی بوو، ئایا دوای هاوسەرگیری دووبارە دەست بەو کارەی خۆی دەکاتەوە یاخود نا؟ بەنیازی بەو نزیکانە دەست پێ بکەیەوە؟ بەخۆم تەبعی خۆم زۆرم حەز لە گۆرانی شادە یعنی زیاتر لەوەی کە غەمگین حەزم زۆر لە ڕیتمی سەریعە لە پرۆژەمدا هەیە ئینشاءاللە کلیپی جوان بکەم زۆربەی زۆر یعنی بە کلیپی شاد بکەم گۆرانیەکانم شاد بیتن زۆر زۆرم حەزەیە نەک گۆرانی غەمگین نۆشانە بەس زیاتر حەزم لە ڕیتمی سەریعە و لە پاشەوەش کە من کە بچمە ماڵی خۆشم نا من بڕوا ناکەم هیچ دانیشتنەکەی شتێک بکەم فقط کە کلیپ بکەم حەزم زۆر لە کلیپە گەر مردم ڕای لەسەر هەبی مردم مردم. زۆر چاکە خەندە خان ئەوەمان زانی لەمەودوا واز لە هونەری ملی دێنی و وەکو هونەرمەندانی تر گۆرانی شاد تۆمار دەکەی و کلیپ دەکەی، پسیارێکی تر ئایا دوای هاوسەرگیریتان دووبارە دەگەڕێنەوە social media و دەست بە live دەکەنەوە لەناو تیک تۆک؟ وە بەردەوام دەبن وەکو پێشووتر؟ ئەوە هەمووی فەترە فەترەیە ئێستانێکە کەس نازانی کە سبێنێ چمان لێ دێتەوە ئەمن ئەوڕۆکە ڕای بۆچوونەکەمێ لەوانەیە سبێ ڕاو بۆچوونێکی دیکەمە بیتن. ئێمە لەوانەیە وەکو خۆمان وەکو live من لەوانەیە لە live بەردەوام بم بەڵام ئەو وەکو خۆی بەس لە سناپە ڕۆژانە بەزمانەبێ ڕۆژانەی بەزمان چونکە ئێستا viewer ی سناپمان سەرو 500 K تێپەڕاند. باشە ئەی مامە دیاری و خەندە خان خزمی یەکترینە؟ کورە نا واللە. کورە نا خزمی چ؟ بەس یعنی زانی کوا خزمین بەس خزمەکی دوور ئەمە تێ زانەکەش بۆی دەرمە توی چی من نی خزمی من نی ئێستاش توڕابی زوو زوو ڕوانی مارێ باب بکە. داچی دیاری کە دەکاتە خەسوم کە دەکاتە داچی دووەمم خزمی داکمە خزمی داچی خۆمە یعنی خزمەکی زۆر نزیکیش نا خزمەکی دوورم بەس چونکە یەک عەشیرەتن لەبەرەوەی کە خزمن خزمەکی دوور. ئەم پسیارە خەڵکێکی زۆر کە نامەی بۆ ئێمە ناردووە ئەو پسیارەتان لێ بکەین ئایا ڕاستە ئەو دەنگۆیانە کەوا خانەوادەی تۆ کاکە دیاری بە خاتوو خەندە ڕازی نینە و بەو هاسۆرگیریە ڕازی نینە؟ ئەی ئەگەر خانەوادەی من ڕازی نەبیت ئەدی ئەم بە چو چوم ژنم مارەکە ئەدی نابێ عایلەی خۆم بچتە پێش نابی بابم بچتە پێش نابی داکم بچتە پێش شتی وە هەیە. ئەی باس لەوە دەکەن لە خانەوادەکەت هیچ کەسێکیان لە سناپ چات دەرنەچونە لە خطوبەکەت. ئاخر ئەتوو ئەو شتانە دوورە لە ڕاستی لەبەرئەوەی لە خطوبەکە هیچ دەرنەچوو ئەمە عەزمان لێ نەبوو عایلەی هیچ کاممان دەرچێت ئەوانەیە مامم عەزی لێ نەبی دەرچی بابم عەزی لێ نەبی دەرچی وەکو هەرەوەش خەندەش هیچ عایلەی خەندەش دەرنەچووە. باشە کاکە دیاری ئامادەی دوای ئەوەی کە هاوسەرگیریتان کرد قاپ بۆ خاتوو خەندە بشۆی؟ مسيطرة. مسيطرة همشيك مسطرة. بە تاکید بە تاکید. هەتا ئەیگوازمەوە بە تاکید. ئەی ئەو قسە ڕاستە مامە دیاری گوتبوت ئەگەر خەندەم نەدەنێ ئامادەمە خۆم بکوژم. کورە ئەرێ واللە. ئەرێ واللە. مەلۆ دریا پێ ئەرێ واللە. دە باس کە دەی چ دەکرد؟ ئەوە بەخۆی من کە کاتێک چوومە داوای خەندەی زۆر چووم ینی بابم نار مامم نار باپیرم نار کورە ئەنوع کەسم نار مام عەلی نەداتە ڕای کورە ڕازی بە بابت چا بابت بابت پیاوەکی باشە کاکە ڕازی هەر ڕازی کاکە تەلەفۆنێکی لۆ کردم لە دەوامێ بوو ئەجا من بێزگە لەوەی کە تەڵەبەی مەعەدیشم خۆم پێشمەرگەشم لە دەوام بووم تەلەفۆنەکی لۆ کردم گوتی کاکە کچی خۆم نادەمێ وتم باشە ئێستا دێمە بڕۆ بکە. وەڵا ئەمش نەمکردە نامەردی ڕۆیشتم ڕۆیشتم مام عەلیم سوار کرد تفەنگ نوێدا گۆتم تفەنگێم وێدا گۆتم یان بمکوژە یان چیژێم دێ وەڵا چیژەی دامێ ئەوە بوو. سەلامەت بن. دیاری جان لەگەڵ خاتوو خەندە گۆرانیەکتان زۆر بە خۆشی دەوتەوە دەتوانن ئێستاش بۆ ئێمە بڵێن؟ لەسەر گۆرانی خود بکوژرم باوەڕکە یەک شەڕی گەورە لەسەر گۆرانی ڕوویدا کاکە. پێمان خۆشە بە دوام گۆرانیەمان بۆ بڵێن. با ئەوە برێم بەسەر مام عەلی ڕازی وتەوە. حەزم لە چێژێکدا کرد باڵا کورت و زۆر جوان بوو. چەند جاران چوومە داوای. مام عەلی ڕازی نەبوو. ئێستاش سەر لێ شێواوم سەر لێ شێواوم لە دووری ئەو چیژەیە ڕەنگ زەردە. مامە دیاری جگە لە تیکتۆک بە چی تر سەرقاڵە؟ من وەکو خۆم پێشمەرگەم، شاعێرم، چیرۆکنووسم، ئەکتەری شانۆم، فۆتۆگرافم، پێشمەرگەمە، دوکاندارم، شفتی فرۆشم. لایف چیشم. خاتوو خەندە پرسیارەکەی ئەو جارەمان ڕووی لە جەنابتە، ئایا ئەو دەنگۆیانە ڕاستە؟ لەوەتەی دەستت بە کاری هونەری کردووە خزم و کەسەکانت لێتان توڕەن و قسەتان لەگەڵ ناکەن، ئایا ئەو دەنگۆیانە ڕاستە؟ یاخود دوورە لە ڕاستی؟ نا ئەو شتێ دوورە لە ڕاستی. نا نا هیچ شتێکی وا نییە، هاتوومانەیە هیچ بێ موشکیلە. هیچ شتێکی وا لە گۆڕێ نییە، ئەو قسانە دوورن لە ڕاستی. مامە دیاری و خاتوو خەندە ئەو شەڕ و هەرا و هۆریایەی لە ناو live ی تیکتۆک دەکەن ئایا ڕاستە یاخود act ە؟ یەعنی لە مودەی ئەوەی کە live مان پێکەوە کردیان هەموو شەڕەکان ڕاستی بوونە. هەموو شەڕەکان ڕاستی بوونە و بریندارشی لێکەوتوتەوە. ئەرێ وەڵا چەند جار بلۆکم دەکرد. ئەجە چی دەکرد؟ نامی لە تیکتۆکی دناردەگۆ کچێ خەندە streak مان دەڕۆ بەس بلۆکی چەک. هەموو شەڕەکانی کە کردومانە ڕاستی بووە و ناوبژیوانیشی تیا بووە ناوبژیوانەکەش زەرەری پێکەوتووە. برینداریشمان هەیە. برینداریش. لە ئێستادا streak ی سناپچاتتان چەندە؟ سێسەتە. سنە وابزانم سێسەتە. پاش شەش بلۆک حەفت بلۆک. لە پاش حەفت لە پاش 21 بلۆک ئێستا streak ی سناپی من لەگەری دیاری تەماشایە چ بکەم یەک دقە. هەمووشیان هەر بلۆک. 307ەیە لە پاش 21 بلۆک. واتە ئەوەمان لە بۆ بەدەر کرد ماوەی ساڵێکە بەینتان زۆر خۆشە بێجگە لە بلۆکەکانیش. نا نا شتی وا هەیە. وەڵام سارق جانم خۆ سارق نیە live بکەین. جانم سارق نا. مامە دیاری گوڵ ساڵێک 365 ڕۆژە. زۆر لەو یعنی زاکیرە و شتانی زۆر تەواو نییە لەبەرەوەی. زاکیرە چ دانێ چیار ئێستا خەرکەرەوە شێت. چ شتێک وای کرد ئێوە هاوسەرگیری بکەن؟ واتە بە جوانتر بڵێین چ سیفەتێک یەکتریتان بە دڵە و وای کرد سەرنجی ئەو بۆ ئەو ڕاکێشێ؟ هەردووکتان چیتان هەیە دەربارەی ئەو بابەتە؟ من کەسێکی سۆشیال میدیاییم، هەم ئەویش کەسێکی سۆشیال میدیایی. لەو کاتەی کە من لەگەڵەوە بووم و لەو کاتەی کە ئەمناسیت و بە عایلەوە لەگەڵ عایلەکەیان تێکەرم و من هیچ شتێکی خراپم لەو کچە نەدی. ئەو کچە کچێکی دڵنەرمە، لە پێش چاوی من کچێکی جوانە، هەموو شتێکی کە هەموو شتێ هەموو ئەو شتانەی تێدایە، هەموو ئەو مواسەفاتانەی تێدایە کە من ئەمەوێت. سەروی هەمووشیانەوە ئەخلاق. ئەی خاتوو خەندە تۆ چی مامە دیاریت بە دڵ بوو؟ وەڵا برام چم بە دڵ بوو یعنی شێتایەتیەکەی کە تەواوکەری خۆمە لە شێتایەتی و ئەوەم یعنی ئەوە خاڵی یەکەمە کە من زۆر عەسەبیم ئەو زۆر هادئترە لە من کە من عەسەبی دەبم ئەو لە من دادەینیتن کە ئەو عەسەبی دەبی ئەم لەگەی عەسەبی تر دەبم ئەم لوی دانانێم. کامەتان دەستپێشخەرترە کاتێک لێکتری توڕە دەبن؟ کو یعنی کە توڕە دەبینێک بەڵێ ئەوە. ئەوە زووتر ئاشتم دەکاتەوە، قەت نە تەلەفۆنی لۆ دەکەم و نە نامەشی لۆ دەنێرم، بەخۆی ئاشتم دەکاتەوە. ئەمجارە پرسیارێک بۆ هەردووکتان هاتووە، سەرپشکن لەوەی کە وەڵام دەدەنەوە یاخود نا، ئایا لە تیکتۆک داهاتی مانگانەتان چەندە؟ هەریەکەتان. پرسیاری جواب دەوە. وەکو داهاتی تیکتۆک پێشتر داهاتێکی باشمان هەبوو، بەڵام وەکو ئێستا داهاتمان وەکو بڵێن نیمانە. ئەی بە نزیکەیی؟ پێشتر نزیکەی 30 وەرەقە. هەمان قسەی دیاری، چونکە live مان پێکەوە دەکردەوە. ئایا ئەگەر بەیەکەوە live بکەنەوە هەردووکتان هەمان پارە وەردەگرن بە شریکاتیە؟ نا نا هەر کەسەوەی خۆیتی. خەڵکێکی زۆر ئەو پرسیارەی کردیە بۆیە ئێمەش بە پێویستمان زانی قسەی خەڵک بە ئێوە بگەینین ئایا خەندەو دیاری ماڵی جیا دەکەن؟ وە پرسیارێکی سەیریش هاتووە خاتوو خەندە چەند مسقال زێڕی بۆ کراوە؟ نا ئەوە دەبیتە شتەکی یانی تەنها پەیوەندی بە خۆمەوەیە لێرە جوانیان برم ئەوەندە مسقال زێڕی لۆ من کڕیە چونکە سەروی هەموو شتێک ژیانم پۆز لێ دێ. سەروی هەموو شتێک ئەمە خۆشەویستیەکەمان زۆر زۆر لەکەن گرنگە و سەبارەت بە ماڵی بەجیا بەڵێ ماڵی جیای خۆمەیە. بەس سەلاجەمان نەکردیان بینەرێک سەلاجەک شتێک لە کلیل میدیاوە داوا لە کۆمپانیاکان دەکەین کە سەلاجەیەک ببەخشنە ئەو دوو گوڵە جوانەی social media. بۆ ماوەیە خۆتان دەزان قسە قسەلۆچێکی زۆرتان لەسەرە و باس لەوە دەکرێ ئەوان تەنها دەستگیراندارن بۆچی هەموو کاتێک لەگەڵ یەکتری دانا. ڕاستە ئەمە مارە کراینە هەموو کاتەک لەگەر یەکین باشە کاکە ئەمە لەگە یەکین ئەوە بڕۆ بەرنامە و بڕۆ ڕیکلام و هەر ئەبی دەگەر هەر دەبی لەگەر یەکتردا بڕۆ ئەمە لە هەر چێکیش دەگەر یەکدابین بابی خەزورم واتە خەزورم دەگەرماندایە. لەمو جێیەک تەبعەن دەرکی عەوشەی دەکەینەوە هەر لەگەر بابم داینە ئێستاش خەزورمان دەگەرماندایە. ئێستاش ئەمە ڕاستە دەبی مار بکڕدرێ بە دەبی ساڵۆن تێبگەیندرێ دەبی ئەوە بکرێ ئەمە ماری ڕێک بێ خۆ سەرازێ بکڕمەوە بەدری نەبی ئەبی کەوەنتەری بکڕم ئەبیەوە بەدری نەبی خانی بکڕم ئەبی خانی بگرم ئەبیەوە بەدری نەبی هەموو شتەکان دەبی خێزانم بەدری بچکە ئەوی ئەم نایکەم لۆ خێزان نایکەم لۆ خۆم ناکەم ئەمیشم ئایا ئێوە بەناوبانگن بۆیە ئاوە قسە و قسەلۆکتان دێتە سەر یاخود خەڵکی ئاساییش قسە و قسەلۆکی دێتە سەر؟ بە تاکید لەبەرەوەی کە ئەمە لە social media لەبەر چاوین کە دەبیندرین لەبەرەوە هۆکارێکە قسەی هەواڵەمان لە دوو دەکرێتن ئەگەرنا کەسانی ئاسایی زۆر بە normal ئەگەر هەموو ڕۆژیش لەکن یەکتر من هیچ مشکلە نییە بەس کامە بەرچاوین لە social media لەبەر هۆکارێ. دیاری، تەنها لە ناو live ئاوا بە هات و هاوارە یان لە ژیانی تایبەتی خۆش و ژیانی ڕۆژانەی خۆی ئاوا بە هات و هاوار و بە دەنگە دەنگە؟ چیتەی خاتوو خەندە بۆ ئەو پرسیارە؟ خوا قەوەتم بدە هەر ئەوەندەی دەرم برام بە هیوای تێگەیشتن بە هیوای تێگەیشتن گیانم. پرسیار لەوە دەکەن کاتی خۆی مامە دیاری لەگەڵ چەند کەسێک live ی دەکردەوە و چەند قسەیان دەکرد ئایا کێ بوو کە پێی تەرک کردی live لەگە ئەو کەسانە نەکەیەوە لەمەودوا؟ من پێشتر live م لەگەڵ هەر کەسەک کردبیتەوە ژیانی تایبەتی خۆم بووە شانازیشان پێوە ئەکەم چونکە تەمەنێکی گەنجیاتی بووە live م کردوتەوە هەندێک شت کە کردوومە هیچ کەسێک نییە لە ژیانی غەرەتی نەکردبی بەڵام ئەوانەی کە live یشم لەگەڵ کردوونەتەوە بە تاکید یارمەتی منیان داوە و هەر وەکو برای من و ئێستاش برای من و شانازیشیان پێوە ئەکەم شتی غەڵەتیش شتێک ئەکرێت هەندێ شت کردوومە لێ پەشیمان و هەندێ شتیش پشێمان نیم ئەوەی پێ هەندێ شتیشی پێتەرکردم ناوی نادەم لە تەنیشمە ڕێک لێ. دووبارە بەخێر بێنەوە. ئەو پرسیارە بۆ هەردووکتانە، چ شتێکی یەکتریتان بەدڵە و وە چ شتێکی یەکتریتان بەدڵ نییە؟ ئەوەی بن بەڕێ بینە سەر بەڕێ. جواب دۆ. ئەمن چی وەم بەدڵ نییە؟ نازانم هەموو شتەکانیم بەدڵە بەس کە شتەکم بەجێ ناکاتنەوە تبعاتی زۆر ناخۆشە. ئەمن هینادیەکەی بەدڵ نییە هەمە ڕیسۆرەکەی هەمە ڕسۆرە درم حەزم لە سیارەی هەمەڕە بیچە هەمەڕ بدەرم لۆم بکرانی ئەمیش پارەم نییە بینم. مامە دیاری ئەی تۆ چیوت بەدڵە و وە چیوت بەدڵ نییە؟ خزمەت مەکە کەسمە ماری خەزر خزمەت. دیاری تەنها لەناو live ئەوە توڕەیە یان لە دەرەوە کەسێکی ترە؟ دیاری بەخۆی دوو کەسایەتی هەیە لە live دا کەسایەتێکی هەیە و لە ژیانی ڕۆژانەیدا کەسایەتی چی دیکەی هەیە. وچی لەگەرە مندا زۆر ئینسانێکی محتەرەم زۆر یعنی زۆر نەرمونیان زۆر هادە زۆر تێگەیشتی بەس لەسەر live لە دڵخۆشکردنی خەڵک کەسایەتیی دیکەی هەیە. سێ کەسایەتی لە مەکتەبش زۆر قۆپیەکەم عادی. ئەو پرسیارەمان تایبەتە بە کاکە دیاری، کاکە دیاری تۆ ڤیدیۆیەکت بڵاو کردبۆوە دەدوت زاوا کەری خەزورە تاوەکو چەند لەگەڵ ئەو قسەیەی. کاکە لە کۆنەوە وتویانە زاوا کەری خەزورە ئەوە پێشترەوە بووە هەر لە هەبوو لە هەر کەری خەزوری بووە بەس ئێستا مسەقەف بووینە نارن کەر ئێستا کە مسەقەف بووینە هەر کەر. باشە ئەو قسانە دەکەی خەزورت ئاگادارە؟ خەزورم خەزورم وەڵای پێش خۆشە. بەزمەکە خۆش بوو مام عەلی تۆش وەرە ناو پڕۆگرام کە دەکاتە باوکی خەندە. سەرەتا ڕێز سڵاو بۆ هەموو خەڵکی کوردستانی چاوی ئەمێن ماچ دەکەم پرسیارشتان هەیە ئەوە عەلی مام بەکری دەگەر مامە دیاری و خەندە عەلی پلە خەندەی بێگومان مام عەلی پرسیارمان بۆ تۆش ئامادە کردووە پرسیارەکەمان ئەوەیە چۆن بوو بڕیارت دا خەندە بدەیێ بە دیاری؟ وەڵا ڕاستی ئەمن بڕیارم نەدا سەرەتا بەس کە چوومە ناو مەوزوعەکەی زانیم من یەک تەبعم هەیە زۆر جار بۆ کچەم گوتە کچەکان کەشم پێم گوتنە ئەگەر ئینسان ئەو ڕۆ هەموو کەس خۆشەویستی کردیا خۆشەویستی ڕاستەقینە ڕاستی پێم گوتنە گوتم سەزا گوتم ئەگەر کەسەکت بەڕاست و دروستی خۆش دەوێت دەتوانم هاوکاریشت بکەم بەس نەگم مەعنی لەگەر ڕێزم لۆ ڕاباردنەوەە کە زانیم بە ڕاستی یەکتریان خۆش دەوێت دیاری بە جدی خۆش دەوێت خۆش دەوێت هەر لەبەر ئەوەی بڕیارمدا ئێستاش پێم گوتینە هەتا ئەمن مابم بە هەموو نوعەکی هاوکاریان ئەی چیت هەیە بۆ دایک و باوکانێک کە دەزانن کوڕ و کچەکانیان کەسێکیان خۆش دەوێ بۆیان ناهێنن چیت هەیە بۆ وانە؟ وەڵاهی گوناحە لەبەر توزە کەسەک کەسەکی خۆش بێتن هەم دایک هەم باب دەبی هاوکاری بکەن لۆی بگەن یەکدی لەبەر ئەگەر دوو کەس یەکتریان خۆش نەوێتن و تو داتە کەسێشکەی کە کەسێشکەی هینە بەس بە جەستە لای ئەو کەسەی دەبی درێ لای کەسی کەسێکی ترە. زۆر سوپاس کاک عەلی کە بەشدار بووی لە پڕۆگرامەکەمان. دەستی گۆش خۆش بی دەستان خۆش بی ئەزیزی من. دەست خۆش زۆر سوپاس زۆر سوپاس. هاتوو نەم. کاکە دیاری وەرە پێمان برێ جەنابت چەند ژنت هێنایە هەتاکو ئێستاکە؟ جانم جانم سێقل بوو سێقل بوو زەمادە من خوچەی نەکراوم. واتە پێشووتر ژنت نەهێناوە؟ نەوەڵا ئینامە. ها هینایتی. ئەگەر بتەوێ هەستی خۆت بۆ خاتوو خەندە دەرببڕی بەڵام هیچ قسەیەکی نەکەی و وەروەها خۆت ڕۆمانسی کەی چی دەکەی؟ مەتعەم مائیدەی توڕابی زوو زوو. ئەی باشە ئەگەر شارێک برێی یاخود گۆرانیەک بۆ خاتوو خەندە بڵێی چی دەڵێ لەناو کەسی بۆ دەربڕی بە گۆرانیەکی خۆش؟ چی لە دڵ کەم تۆی خۆش دەوێ لەم دونیایە بەس تۆیە چی لە دڵ کەم تۆی خۆش دەوێ لەم دونیایە بەس تۆیە تاکو ڕۆژە کۆتا ژیانم تۆی خۆش دەوێ و تۆی خۆش دەوێ تاکو کۆتا ڕۆژی ژیانم تۆی خۆش دەوێ و تۆی خۆش دەوێ. سپاس سپاس گیانەکەم بەڵام بووم. مام عەلی و دیاری تاوەکو ئێستا هیچ بەشەڕ نەهاتوونە؟ هەتا ژنی دایەی مام عەلی. زۆر زۆرن وەڵا زۆر یانی نەک لەبەرەوەی هەتا پێش ئەوەی هاوسەرگیریش لەگەڵ خەندە بکەم زۆر بەشڕات ڕاستە ئەمن یەکەم جار کە چوومە داوای خەندەی زۆر لەگەڵ مام عەلی دەگەرم بەشڕات بەس ئەمن بەشەڕ نەهاتیمە ئەو بەشەڕ هەموو نەرمی نواندێ چونکە دەیزانی کە لە لای دیشیش بووینە و شەڕیش کرا و شەڕیش بووە ئەمە خۆم کڕ کردیە لەبەرەوەی مەسلاحەتم هەبووە. ئایا مامە دیاری مونەرمە؟ ئەمن زۆر. کەیفتان بە چ خواردنەک دێتن و کەیفتان بە چ خواردنێک نایەتن؟ بریانی. ساواری ناخۆم. ئەدی دۆڵمە خۆشە. دەرێ پیاوەک دۆڵمەی حەز لێبی. ئۆمەرە. لە خێزانی دەترسێ. لێرەدا هاتینە کۆتای پڕۆگرامەکەمان زۆر سوپاس بۆ هەردووکتان چیتان هەیە بۆ بینەرەکانی ئێمە و وە بینەرەکانی خۆتان چیتان هەیە بۆ خەڵک؟ سەرەتا ڕێز و خۆشەویستی لۆ بەرنامە جوانەنگۆ لۆ بەرنامە قەشەنگەگۆ ئیشاڵە هەم هەمیشە هەمیشە بەردەوام دەبن لە لوتکە دەتان بینم بەرنامەی وەکو ئێوە هەمیشە باشترە. هەمیشە لە لوتکە بن چونکە بە جدی بەرنامەکەتان زۆر زۆر تایبەتە و زۆر ناوازێ و هیچ کەم تەرخەمیەکی تێدا نییە. کاکە ڕێز و سڵاومان هەیە لۆ بەرنامەکەتان کلیل میدیا بەرنامەشی جوان و قەشەنگە. قەشەنگە. دووەم شتە ڕێزمان هەیە لۆ بینەرەکانمان چاویان ماچەکەین ئەمە بەوانەوە جوانین. ئەمە بەوانە جوانین تکایە قسەی نەشاویشمان پێ مەرێن چونکە ئەمن بە دەرگەی چوومە ژۆرێ ئەگۆش پیا بن بە دەرکەی بڕۆنە ژۆرێ لە پەنجەرەی کەس مەدەن. هەر لە خۆشیدا بن خۆتان لەگەڵ. سەرچاوم.